لا اله الا اللە بریتیە لە الحطە. وقولوا حطة نغفر لكم خطاياكم. تفسيری ئەو ئایەتەیە ابن عباس فەرمێ قولوا لا اله الا الله، وەکو بەیهەقی گێڕایەتی و ئیمامی طەبەریش گێڕایەتی. یعنی ئینسان کە ئەهلی لا اله الا الله بوو، اللە سبحانە وتعالی لە تاوانەکانی خۆشەبێ. کەواتە وتنی لا اله الا اللە و وابەستەبوون پێوەی سڕینەوەی تاوانە بۆت، وەکو چۆن لە حوسناشا باسمان کرد، من جاء بالحسنة فله خير منها. تەواو تاوانەکان ئەسڕێتەوە. حتى وهم من فزع يومئذ آمنون، لە فەزعی ڕۆژی قیامەت ئەمینە بی، ئەچێتە ژێر سێبەری عەرشەوە. بۆیە بەڵێ لا اله الا اللە محطە بۆ هەموو خەتایەکانی، یعنی هەموو تاوانەکانت ئەوەرێنێ دایماڵێ. بۆیە رسول الله صلی الله فەرمی چی؟ الاسلام تجب يجب ما قبله. وتی اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله، وابەستەی بوویت پێش خۆی بۆ ئەسڕێتەوە. لا اله الا الله سڕەرەوەی تاوانە، وەرێنەری تاوانە. کوێستەش باسمان کرد لە فەرموودە قودسیەکەیا، پێم بگەیتەوە شەریکە بۆ بڕیار نایابم، لا اله الا اللە کەت پاراستبێ چی؟ لە هەموو تاوانەکانی کەت خۆشە بم. لە حەدیثەکەی بتاقەشا بە هەمان شێوە 99 سجیل کە هەر یەکی تا چاو بڕکا تاوانە، بە بتاقەی لا اله الا اللە تەرازوی چاکەت قورس ئەبێ و ئەچیتە بەهەشتەوە. بۆیە بەڕاستی لا اله الا اللە کەلیمەیەکە تاوانی ئینسان ئەوەرێنێ. پێچەوانەکەشی کەلیمەی شیرک هەرچی چاکەیە پوچەڵی ئەکاتەوە، حیچ بەهایەکی بۆ ناڵێ، نرخ و قیمەتێکی بۆ ناڵێ. لەین ئەشرەکتە یەک شیرک بکەی لەیحبطن عملک، هەرچی کردارتە پوچەڵە بێتەوە. ها لا اله الا اللە کە تاوان ئەسڕێتەوە، بەڵام شکاندنی لا اله الا اللە کە چاکە ئەسڕێتەوە، چاکە ناهێڵێ پێوە. ئەگەر چاکەیەکیشێ هەبێ ئەبێ بە ماڵ بەسەرتەوە بۆ قیامەت. لە دنیاە ئەجرەکەی وەرەگریتەوە، شۆڕبەیە ما ئەخۆی پێی، وەکو چۆن ڕسول الله صلی الله علیه وسلم باسی کردو، ژیانە خۆشە بێ باشە بێ، بەڵام لە قیامەتە هیچ شتێکی نامێنێ، هەموو کردارانە و پوچەڵە و فجعلناه هباء منثورا، بۆ جەهەنەم ئەڕۆی. بۆیە بەڕاستی ئینسان وابەستەی ئەو کەلیمەیە بێ لا اله الا الله، بە جوانی پەیڕەوی بکە، بە ئیزنی الله، الله جل جلاله لە هەموو تاوانەکانی خۆشە بێ. ئەگەر بشگاتەوە بە الله جل جلاله، تاوانانێکی هەبێ شایستەی جەهەنەمی بکە، دواتر بە شەفاعەت هەر ڕزگاریە بێ، بە شەفاعەت هەر ڕزگاریە بێ. ئیتر شەفاعەتی پێغەمبەران بێ، مەلایکەکان بێ، پیاوچاکان بێ، بەوانش ڕزگاری نەبێ، لە ئەخیرەوە بقي شفاعة رب العالمين، بە شەفاعەتی رب العالمین خۆی ڕزگاری هەبێ. وەکو لە فەرموودەکەیا هاتووە، اللە جل جلالە مشتەکا بەناو جەهەنەمە کۆمەڵێک ڕزگارەکا و لە لێواری ڕووبارەکانی بەهەشتا دایان ئەنێ و ئاوێکیان بەسەرا ئەبارێ، یاخود بەهۆی ڕووبارەکانی بەهەشتەوە ئەڕوێنەوە جارێکی تر ئەبەو شێوەی کە لە فەرموودەکەیا هاتووە.